بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه خۆشەویستان و ئازیزانمان لەوانەی ئەمڕۆیا باسێکی پاکژی خواردن و خواردنەوە ئەکەین بزانین و خواردنەی کە ئیخۆین چۆن ئەبێ پاکژ بێ چۆن ئەبێ خاوێن بێ ئەبێ چیمان لێ کردبێ بێ چۆن پارێزگاریمان کردبێ بێ چۆن هەڵگیرابێ بۆ ئەوەی کە بتوانین بە شێوەیەکی تەندروست بیخۆین و تەندروستیمان لە تەندروستی خۆشەویستەوە صلی اللە علیە وسلم نزیک بێ بەڵێ خۆشەویستەکانم ئەمە ئەبێ بێ بە ڕۆشنبیریەک باوکی من ئەمە نابێت تەنها بەرنامەیە بێ و گوێ لێ بگرێ وەڵا وتارەکە خۆش بی یان ناخۆش بی نا ئەمە ئەبێ بێ بە سەقافەتێک چۆن لە ناو یابانا سەقافەتی خواردن ئەخوێنن بۆ قوتابی ئەبێ بزانێ قوتابی چی باشە چی خراپە چی ئەخوا چی ناخوا ئێمە بەداخەوە چۆن سانسۆر لەسەر سنوورەکانمان نییە ئاوا سانسۆریش لەناو مناڵەکانمانا نییە مناڵ نازانێ ئەچێتە حانوت ئەچێتە دوکان سەیرەکا چاوەگێڕێ کامەی جەزابتر بێ کامەی خۆشتر بێ لەسەر زمانی چێژی لێ بکا ئەمە هەڵەبژێرێ مەفروزە دایک و باوک بەم کارە هەستن مەفروزە حکومەت و دەسەڵات و خوێندنگاکان بەم کارە هەستن مەفروزە ئیعلام بەم کارە هەستێ مناڵمان چۆن فێری سەقافەتی خواردنەکەین چیان بۆ هەڵەبژێرین یونیسکۆ ئەڵێ مەفروزە لەناو خوێندنگاکانا Health Education and Service هەبێ بۆچی؟ بۆ ئەوەی کە فێری مناڵەکانمان کەین for improving health and nutrition بۆ ئەوەی کە سەحەتیان خۆش کەن بەچی؟ بە خواردن سەحەت و تەندروستیان خۆش کەن و خواردنیان باش کەن بۆیە بەڕێزەکانم ئەمە خاڵێکە ئەبێ لە یادمان بێ و ئەبێ ئیشی لەسەر کەین ئەمە بێ بە کولتورێ لە ناو کوردا خەڵک بێتە لای ئێمە بزانێ چەوری یەعنی چی بزانێ چپس یانی چی، بزانێ جێلی بۆن یانی چی، بزانێ برنج یانی چی، بزانێ خواردنە چاکەکانیش یانی چی، بزانێ چی ئەخوا، بزانێ چی هەڵەبژێرێ. منداڵ ئەبێ خۆی هەستێ بەیانیان داوای شیر کا لە دایکی، خۆی هەستێ داوای هێلکەی لێ بکا، خۆی هەستێ بڵێ دایکە ئەگەر هەمانە کوا هەنگوینەکەمان، دایکە شیبێکم بۆ بکە، دایکە میوەمان نەخواردووە، دایکە سەوزەمان نییە. بۆیە مەفروزە ئەم سەقافەتە مناڵ بیگەیەنێ. بە چی؟ بەوەی کە لە مناڵیەوە تیامانا چاندبن و فێرکرابن چی خراپ و چی باشە باوک گیان. بۆیە پێخەمبەری خوا صلی اللە علیە وسلم دیقەت بەن چۆن فێری خانەوادەکان ئەکا کە خواردنەکانیان هەڵگرن ئەفەرمێ غطوا الاناء واکوا السقاء ئەفەرمێت دەفرەکانتان مەنجەڵەکانتان داپۆشن و دەمی گۆزە و کوپە و ئاوەکان و بەڕادەکان و تەرموزەکانتان بگرن نابێ ئەمانە سەریان بەتاڵ بێ سبحان اللە سەیری عەجیبی ئەم حەدیسەی پێغەمبەری خوا بکە صلی اللە علیه وسلم کە ئەفەرمێ فإن فی السنة لیلە ینزل فیها وباء ئەفەرمێت لە ساڵا ڕۆژێک هەیە یاخود شەوێک هەیە بەڵا دابەزێ نەخۆشی دابەزێ لە سەرەوە ولا يمر بإناء ليس عليه غطاء أو سقاء ليس عليه وكاء إلا وقع فيه من ذلك الداء فەرمی بەسەر هەر دەفرێکا بڕوا بەسەر هەر سینیەکا تێپەڕێ کە سەرپۆشێک و کەڤەرێکی نەبێ سەرمەنجەڵێکی نەبێ ئیلا ئەچێتە ناوێوە بۆیە فەرمێ دەمی دەمی دەفرەکانتان بەستن نابێ هیچ شتێک تێی بکەوێ بۆیە بینی هەندێ نەخۆش لە ساڵێکا وەختێک ئەزانی لە پڕ دروستە بێ ئەڵێ وەڵا نەخۆشی تایفۆید هاتەوە وەڵا نەخۆشی کولێرا دروست بوو وەڵا نەخۆشی حەسبە هاتەوە وەڵا نەخۆشی هەڵامەت نەخۆشی ئەنفلۆنزا خۆشمان زۆر جار نازانین سەرچاوەی ئەم نەخۆشیانە لە کوێوە بۆمان هاتووە بۆ لە پڕ نامێنێ بۆ لە پڕ دروستە بێ بەڵێ لە کاتێکا پێغەمبەری خوا صلی سەلام ئەمە ئەفەرمێ کە خەڵک هەر نیزانێ میکرۆب چییە هەر نیزانێ نەخۆشی چییە نیزانی وە سەرچاوی نەخۆشی لە کوێوە دێ هەتاوەکو خۆی لێ پارێزێ بزانە نەسەکە چەند دەقیقە هەتا ئێستە ئێمەش نازانین لەسەر عەرەبانەیەک کە خواردنێکی داناوە چ فەرقێکی هەیە لەگەڵ خواردنێکی پێچراوەیە هەتا ئێستە گەورەکانمان چ جای مناڵەکانمان فەرقی ئەمە ناکەن کە خواردن داپۆشراو یعنی چی خواردن پاکژ بێ یعنی چی خواردن کەشتی تری بەرنەکەوت بێ یعنی چی بەڵێ خۆشەویستەکانم بۆیە ئەم جۆرە نەخۆشیانە لە کۆمەڵگایە حەتتا فەرموون سبحان اللە من کاتی خۆی گەورەکان و داپیرەکانی خۆمە بینی ئەگەر هیچیان دەست نەکەوتایە لەسەر مەنجەڵێک یاخود لەسەر دەفرێ دای بنێن ئەچوون توڵێکیان دانا و ئایەتیان بەسەرا خوێن هەموو ئەمە دایە بۆچی واکەی ئێوەمە سوننەتە سبحان اللە دوایی هەتا بە خزمەتی حەدیسەکە گەیشتم یعنی باپیرانی ئێمە. بزانە چەند مسەقەف بوون بەرامبەر حەدیسەکانی پێغەمبەری خوا خوای گەورە بەهۆی ئەمەشەوە چەند پارێزگاری لە لاشە و لە سەحەتیان کردبوو ئێستەش باسێکەین ئەڵێین باشە بۆ لە پێشترا ئەم نەخۆشیانە نەبوو باشە بۆ لە ناو باپیرانمانە ئەوانەی کە ئێستا گەن تۆزێ تەمەنیان هەیە لێیان پرسن بڵێن باوە شەکرە چییە ئەڵێ وەڵی من نازانم کوڕم بەخوا ناو ئێمەیان نەبوو ئەمە تازەیە ئەی زەخت چییە نەخۆشی دڵ چییە نایزانن بۆ چونکە ئەمانە خەڵکێک بوون وەکو ئێمە نەژیاون بەڵام ئاگایان لە زۆر هۆکارەکانی خۆپاراستن بووە لە تەندروستی و لە نەخۆشی کە ئێمە ئێستا تازە جارێکی تر ئیشەڵا بەتەماین لە ڕێی ئەم وتارانەوە فێربینەوە. بەڵێ خۆشەویستەکانم ئایا سەلاجە بە هەمان دەوری ئەمە هەڵەسێ؟ ئایا سەلاجە ئەتوانێ کە خواردن و خواردنەوەمان تێکرد ئەمە وەکو cover ێک و وەکو isolation ێک وایە بۆ خواردنەکانمان بۆ ئەوەی کە تووشی ئەم نەخۆشییە نەبن؟ لەوانەیە وابێ بەڵام لە دەرەوەی سەلاجە و لە دەرەوەی فێنککەرەوەکان ئەبێ دەفرەکان پارێزراو بن و پڕکرابن سبحان اللە پێغەمبەرێک صلی اللە علیە وسلم ئا ئەمەی کردبێ لە ناو سەحرایەکا لە ناو سەحرایەکا کە ئاو بە زۆر بە زەحمەت دەست کەوتووە ئینجا باسی پاکژی و باسی خاوێنی بکا ئەفەرمێ هەر کەسێکتان هەستا بۆ خواردن با دەستی بشوا نە بەخوا زیاد لەوە ئەفەرمێ بەرەکەت الطعام الوضوء قبله والوضوء بعده لا اله الا الله فەرمێ بەرەکەتی خواردن لەوەیایە پێش ئەوەی دەستکەی بە خواردنەکە هەستی دەستنوێژێ بگری دوای ئەوەی کە خواردنیش ئەخۆیت و عافیەتەکی هەستی دەستنوێژێ بگری سبحان اللە ئینسان کە لەشی فێنکە کاتەوە کابرێتێرەکەی وردە وردە سارد دەبێتەوە ئیشتیهای خواردنیە بێ ئینجا کە خواردنی خوارد حەماوەی لەشی بەرزەبێتەوە هەڵەسی دەستنوێژێکی تریش ئەگرێتەوە بۆ بۆ ئەوەی کە دەستی هەم خاوێن بێ پێش خواردن کە نانی پێ ئەخوا و بۆی کە دواتریش ئەوەی کە بەدەستیەوە لکاوە نەبێ بە مۆڵگەی نەخۆشی بۆ؟ چونکە ئەم خواردنە، ئەم چەوریە کە بە پەنجەکانمانەوە ئەمێنێتەوە خۆشەویستەکانم، بە دەممانەوە ئەمێنێتەوە، لە دەرەجەی 37 پلەیا خۆی پارێزێ. میکرۆبیش خواخوای ئەم دەرەجەیەتی، خواخوایەتی، هەموو لاشەمان، هەموو پێستمان پڕە لە میکرۆبی سوودبەخش. بەڵام کابینە چەوریە ئێستا نیشتووە و خواردنێکی مۆڵی دەست کەوتووە، لەسەر خواردنەکە ئەخوا و ئەبێ بە دوژمنی تۆ یەعنی لەسەر تۆ خۆی قەڵەوەکا و ئەبێ بە دوژمنیشێ بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمووێ دوای خواردنیش دەستەکانتان بشۆن یعنی ئاوا نەیسڕین بە خۆمانە تاو الحمدلله نا سبحان الله سەیری ئەم ئەدەبەکە سەیری ئەم جوانیەکە سەیری ئەم بێ ئەرکیەکە لەم ڕۆژەیە هەستای الحمدلله بکە و دەست بەرزکەرەوە هەستە خۆ دەستت بشۆ بە دوای تابا مناڵەکانیش بێن دەستان دەستیان بشۆن هیچی تێناچێ بەڵام کە تووشی نەخۆشی بوو باجەکەی قورسەی دەی بۆ خۆت و بۆ خانەوادەکەشت بۆیە خۆشەویستەکانم ئەفەرمێ من نام وفی یده غمر ولم یغسله فاصابه شیء فلا یلومن الا نفسه ئەفەرمێت هەر کەسێکتان نوست بە دەسێوە هەندێک گۆشت و چەوری پێوە مابوو نەیشت دوایی بەیانی هەستا تووشی شتێ بوو با گلەی لە کەس نەکا لە خۆی نەبێ سەیری ئەم عەزەمەتە کە بەیانی هەڵەسی لە خەو نابێ دەست خەیتە ناو هیچ دەفرێکەوە هەتا وەکو جوان نەیشۆی چونکە فإن أحدكم لا يدري أين باتت يداه کەستان نازانێت دەستی لە کوێیا داناوە بۆیە زەرورە دەسەکانمان بشۆین پێش نان خواردن و دوای نان خواردن نەڵی وەڵا ئەمە شتێکە ئەها ڕۆژئاوایەکان چیەکەن ها دکتۆرەکان وا فەرمن پێش هەموو کەسێک ئێماڵین ئەمە خۆشەویستمان وا ئەفەرموێ وە تەندروستی خۆشەویستیشمان لەسەر ئەمانە بنیات نراوە صلی اللە علیە وسلم بەڵێ ئەمە وا ئەکات کە هەموو ئەو پیسی میکرۆبەی کە بەلاشەوەیە لابچێت و کۆتایی پێ بێ بۆیە بینیت ئیسلام حەتا جیاوازی کردووە لە بینی دەستەکانا بۆ خواردن نەک جیاوازی کردووە لە بینی خواردنێکا کە غەریبە بە تۆ فەرمی ئەم دەستە ئەگەر نانە پێ خوارد بە دەستی ڕاست بخۆ بە دەستی چەپ خۆ پاکەرەوە ئەم دەستە بۆ شتی باش بەکارەهێنرێ ئەم دەستەیان بۆ شتی کەمتر پاکش بەکارەهێنرێ فەرموێ بەم دەستەیان نان نەخۆیت چونکە ئەمەیان بۆ خۆپاکردنەوەیە بەم دەستەیان بخۆ یعنی حتا تەخسیسی دەسەکانی کردووە ئەم دەسە تەخەسوسی پاکژیە لا اله الا اللە سەیری ئەم عەزەمەتە کە کل بیمینک ولا تأکلوا بالشمال پێغەمبەری خوا فەرمووی لا تأکلوا بالشمال فإن الشیطان یأکل بالشمال بە دەستی چەپ مەخۆن چونکە شەیتان بە دەستی چەپ ئەخوا بۆیە کە شتێکت خوارد ئەفەرمێت هەر کاتێ ویستێ شتێ بخۆی خۆشەویستەکەم با. خواردنەکەت لەبەر چاو بێ بزانیت چی ئەخۆیت و بزانی چی لە خواردنەکەیا هەیە بۆیە خۆشەویستەکانم هەر کاتێ خواردنت خوارد نەک ئەبێ حسابی ئەوەت کردبێ بە دەستی ڕاست ئەخۆیت و دەستنوێژت هەیە و خواردنەکەت پارێزراوە و سەری داپۆشراوە ئەبێ لەبەر چاویشێ بێ چی ئەخۆیتەوە سبحان اللە ئەمە چەند عەزیمە ئەمە چەند گەورەیە لە کاتێکا تۆ خواردنێک مەخۆ خواردنێک مەخۆرەوە هەڵی قوڕێنیت و بینی بەسەر تۆ بەبێ ئەوی کە بزانێ چی تیایە پێغەمبەری خوا سەم نەهی لەوە کردووە ئینسان سەری شوشەکە بشکێنێت و هەڵی قوڕێنێ بەڵکو ئەبێ سەیری کا بزانێ چی تیایە سەر نەنێ بە کوپەوە سەر نەنێ بە تەرمۆزەکەوە سەر نەنێ بە کونەکەوە سەر نەنێ بە گۆزەکەوە سەر نەنێ بە خواردنەکەوە دەمی پێوە نەنێ بەڵکو بیبینێ جا لەم کوردەواری عادەتێکی جوان هەیە کە ئاو بۆیەنن یاخۆ شەربەتێکە بۆیەنن پەرداخێکیش لەگەڵا بۆیەنن یەکێکیتە ناو پەرداخەوە دوای پەرداخەی خۆی ئەمەش ئەسڵی سوننەتە و ئەمەش ئەسڵی تەندروستیە، خۆزگە پارێزگاریمان لێ ئەکرد بۆی کە بزانین ئەوەی کەی خۆینەوە چیە و دوایش ان شاءاللە دەرسەکانی ترا باسی ئەکەین کە ئەبێ ئەمە چۆن بخورێتەوە. بەڵێ خۆشەویستەکانم هێشتا هیچمان نەوتوە ئەمە تەنها کۆمەڵێک بنەمایە کە پێخەمبەری خوا صلی اللە علیە و سلم فێرمانەکا بۆ ئەوەی کە بتوانین خواردنەکانمان تەندروست بێ و خواردنەکانمان وەکو خۆی هەڵبژێرین لێرەدا و هەتا وانەیەکی تر و تەندروستییەکی تر و خاوێنییەکی خواردنی تر و خواردنێکی تری تەندروست دێمەوە خزمەتتان سلام علیکم و رحمة اللە و برکاته.